ێکش نەبای خاگ ڕێکخراوێکی ڕۆشنبیری و مرۆییە. ئامانجمان خزمەتکردنە بە پرسەنەتەواییەکان و خزمەتکردنی کۆمەلگا و شارکردنەوەی تاکو و بە پێی توانە خزمەتکردنە بە سەرجەم چینەکانی کۆمەلگا. و ئەوەی جی ئاماژە پێکردە ئەم ڕێکخراوە لە مانگی هەشتی 2010دا لە بە کۆبوونەوەیەک بڕیار درراوە لە دامەزراننی و دوای دوو مانگ مۆڵەتی وەرگرتووە. لەو کاتەوە هەتاکو ئێسا کە ئەم ڕۆبەرواری سی چواری 2019ەیە. چەندین چالاکی ڕۆشنبیری و هونەری و مرۆییمان ئەنجام داوە لە باشووری کوردستان و هەروە چالاکیشمان هەبووە بۆ دەرەوەی باشووری کوردستان بۆ ڕۆژهەڵاتی کوردستان. جێ ئاماژە پێکردنە ئەم ڕێکخراوە لە ئێستادا کە چەندین دەیان چالاکی ئەنجام داوە هیچ لایەنێک هاوکاری دارایی ئەم ڕێکخراوە ناکاتە هەمووی لەسەر ئەرکی ئەندامانی ڕێکخراوەکە و دەستەی دامەزرێنەر بووە. بۆیە لێرەوە ئێمە ڕایگەێنین هەچ لایەنێک یاخود ڕایگەێنین بۆ لایەنە پەیوەندیدارەکان لایەنە حکومیەکان و ئەو کەس و کۆمپانیانەی کە دەیانەوێ دەستیان هەبێت لە خزمەتکردن بەم کۆمەلگایدا ئەوە دەرگای ڕێکخراوی شنەبایخا کراوەیە بۆ هەموو هاوکاریەک بۆ مرجەی کە لەگەڵ ئامانجەکانی ڕێکخراوە یەک بگرێتەوانە.